دیار ئێمەۆ لە دەستگای خێرخوازی بەخشین کە خاوەنی 1920 منداڵی بێ باوکین ئەم 1920 منداڵە بێ باوکە هەموو مانیەک لە کاتی دیاریکراوی خۆیان دەبێت دواکەوتن موچە وەرەگرن. ئەم ڕۆژکە لە ناوەڕاستی مانگی ڕەمەزانی پیرۆزداین موچەمان بەسەرادا بەشکردوون لە سێ جێگەی جیاواز کە شوێنێکیان ئێرەیەکە ئەمڕۆ موچەکانمان بەسەرادا بەشکردوون ئەم 1920 مناڵە بڵێن بە کۆی دەستگاکەمان ئەوەندە مناڵمان هەیە مانگانە بە بڕی 94 ملیۆن دینار و 1818000 دینار موچەکەیانە لە 100000 دینار کەمتریان نیە و زیاتریشیان تایە هەموو مانگە لە کاتی خۆیان موچەکانیان ئەدەینی ئەم مانگەش دیارە موچەکان کەوتوتە ناوەڕاستی مانگی ڕەمەزانەوە کە کۆتایی مانگە ئەمڕۆ بە خۆشحاڵی و موچەکەمان بەسەر دابش کردوون و ئێمە داواکەینەوە وەکو چەنەها جار داوامان کردەوە لە خێرخوازان ئەمە بەرهەمی دەستی خێرخوازانە چکە 1920 منداڵ بە ئاسانی ئیدارە ناکرێ و نابرێ بڕێوە مەبلەغەکە زۆرە 94 ملیۆن دینارە مانانە 94 ملیۆن و 1600 هەزارە بۆیە داواکەین لەو خێرخوازانە و لەو خێرۆمەندانە کە زیاتر و زۆرتر لا بەو ماڵە فەقیرانە بکەنەوە کە منداڵی بێ باوکیان هەیە منداڵی بێ نازیان هەیە وەک هەر منداڵێکی ئاسایی بژین و ژیانێکی سادە و خۆش بەڕێوە بەرن.